خاتوو نێرگز دەڵێ، یەکێک لەو سەربازانەی کەوا پیاوێکی باش بوو، ڕەحم و بەزەیی لە دڵیا مابوو، کەسێک بوو دڵنەوایی دەکردین، کابرایەکی تورکمان بوو، خەڵکی کەرکووک بوو، ناوی هادی بوو. چاوت لێیە بەڕێزان، هەموو دێڕێکی ئەو کتێبەی نێرگز لە دۆزەخی ئەنفالدا بۆیە وا بە خاوی لەسەری دەڕۆم، زۆری پێ دەچێت، چونکە هەمووی دەرسێکە. دەکرێت جەنابت ڕۆژگاری ژیان بتخاتە دەزگایەکی خراپەوە، بەڵام هەوڵ بدە بۆ ناوی خۆت بۆ قیامەتی خۆت ئیلا دەتوانی چاکەیەک هەر بکەی لە هەر شوێنێکا بی کوڕە بە فرسەتی بزانە بەڕێزم دنیا هەر ئەمڕۆی نییە بەیانی و دوو بەیانیشی بە دوادایە لەناو ئەو هەموو جەلادەدا ئەوەتا مێژووی کورد ئێمە باسی دەکەین ئەو هادی ئێستا چۆتەوە بەر بارەگای خۆی کابرایەکی کوردیش نەبووە تورکمانێکی کەرکوکی بووە دەڵێ زۆر دڵنەوایی دەکردین ئەگو خوشکەکانم کچەکانم بە ئیزنی خوا خوا دەرگاتان لێ دەکاتەوە هیمەتتان هەبێ دەرگای ڕەحمەتی خوا فراوانە بەڵکو لێبوردنێک دەرچێ بەڵکو مێردەکانتان پێش ئێوە ڕۆیشتنەوە بۆ ماڵەوە دایمە دڵخۆشی دەداینەوە پیاوێکی ڕاستگۆ بوو لەگەڵماندا ئافرەتەکان کە ڕۆژانە منداڵی زۆرمان لێ دەمرد و دایان بردن وتمان کاک هادی ئەو منداڵانە تخوا چی لێ دەکەن وتی وەڵڵاهی ناتوانم درۆتان لەگەڵا بکەم وەڵڵاهی سەربازەکە دەستیان دەگرێ پەلی دەگرێ و فڕێی دەداتە ئەو دیو سیمەکەوە فڕێداتە ئەو دەشتە لەوانەیە هەر سەگ و چەقەڵ و گورگ بیخوا. ئەڵێ کە وای وت ئەو قسەی کرد هەرچی دایک هەبوو لە ڕۆڵەڕۆیدا بوو بە چ گریانێک. ئەمجار دایکەکان بڕیاریان دا هەر کەسێ منداڵی بمرێ ئێمە زانی دەیاننێژن و بە خاکیان دەسپێرن بەخوا منداڵەکەم نادەم. ڕێژەیەکی زۆر منداڵی مردوو لەناو باوەشی دایکەکاندا مابۆوە. منداڵانێکیش بەوە زیاتر مردن کە ئەو ئەسپێ و حەشەراتە لێیداین دەرمان ڕشێنێکیان هێنا دەرمانی ڕشاند ئەوەندەش قاعەکە گەرم بوو سەرەوەی جەمەلۆن بوو دەرمانەکە بوخاری کرد لە ناوماندا منداڵ دەستیان کرد بە ڕشانەوە و سکچوون هەمووی کوشت لەو کاتەشا سوورێژەش بڵاو بۆوە لە ناو منداڵە بچووکەکاندا بە هەموو شێوەیەک منداڵی دەکوشت ئەو کاتەی کە دایکەکان منداڵی مردوویان هەبوو دوو ڕۆژ بوو سێ ڕۆژ بوو سەربازەکە دەهات لە باوەشی بۆی دەرنەدەهات ئەیگوت بەخوا نایەڵم سەگ بیخوا لەو دەشتەیە قاعەکە پڕ بوو لە بۆنی منداڵ منداڵەکان بۆنیان کرد ئەوەندە گەرم بوو ئەو جەمەلۆنەی سەریش و ئاگر دەباری و هیچ فێنککەرەوەیەکی تێدا نەبوو منداڵ لە باوەشی دایکیا خەریک بوو کرم لێی دەدا.